زۆرجار بابەتی نەتەوەیی دەبەخشرێتەوە، یەعنی کێ وەکالەتی دایتە خەڵکانێک کە خۆی پێ نەتەوەیی بێ کەسی بەرامبەری پێ نانەتەوەیی بێ؟ هەر بانگەشەیەکە و داوایەکە. ئینجا کوردواری خۆمان دەڵە قسە بکە جێ بگرێ، ڕبە بپێوە سەر بگرێ. ئەمە قسەیەکە جێ ناگرێ. هەموومان ئەگۆ کورد هەموو کوردین، وەنیە؟ تورک هەموو تورکن، عرب هەموو عربن، فارس هەموو. بەڵام دیارە لە نێو کوردەکاندا کەسانێکن بە ئەرشی سەرشانی خوا هەڵساون کەمە یەکێک بووین لەوانە. خەباتی شاخمان هەیە، خەباتی ڕزگاری خوازیمان هەیە و باجمان داوە لەسەر هەڵوێستەکانی خۆمان و پاشان ئێمە حەریص بووین، سوور بووین لەسەر ئەوە کە ئەم هەرێمە هەرێمێکی تۆکمە توند و تۆڵ بێ. هەمیشە گوتومانە ئەم هەرێمە بەوە تۆکمە توند و تۆڵ دەبێ، دادگەری تێدا بچەسپێ، بەوە دەبێت کە تەبایی هەبێ. ئەم دوو دەڤەری سەوز زەردە چییە کە دوایی نیوەشمان لە دەستدا بەهۆی هەڵەیەکەوە کە کردمان؟ ئێمە هەمیشە حەریص بووین. من چەند کتێبم لەبارەوە نووسی. چارەسەری بڵێین هەرێمی کوردستان و گرفت و چارەسەری، هەروەها کوردستان بۆ وێران بوو چۆن ئاوەدان دەبێتەوە، چارەسەری کێشەی کورد لە نێوان ئیمان و پەرلەماندا، دوایی قورئان و پاکسازی و چاکسازی لە هەرێمی کورد، چەند داشتمە لەبارەوە نووسیوە. واتە ئێمە حەریص بووین لەسەر کە هەرێمەکەشمان هەرێمێکی تۆکمە و توند و تۆڵ بێ کە بە تەئکید هەمیشە کۆمەڵگاکان بە دادگەری، بە عەدالەت، بە یەکسانی و ئازادی پتەو دەبن، بەڵام بە فەرق و جیایی لێک دەبن. باش.